سڵاوتان لێبێ بەڕێزان پشت بەخوا لە مانێژدا باس لە دروستکردنی بەشی فرۆشتنەکە ئەکەین واتە تەواوکاری بەشی فرۆشتن پشت بەخوا لە چەند وانەی داهاتووە هەوڵەدەین تەواوی بکەین ئێستا چیمان پێویستە ئەچینە بەشی create کلیک لە table ی فرۆشتن detail ەکەین هەر بە form wizard حازری فۆرمێکی بۆ دروستەکەین ئێمە لێرە پسوڵی foreign key ەکەمان ناوێت ناوی خواردن ئەیکەین بە شێوەی tabular ئاوا tabular پیشانمان بات ئێستا شی بینین tabular واتا چی ناوەکەشی با بگۆڕین بە FRM FRM فرۆشتن ئا سەیریکە ناوەکانی وەکو table ەکە لێنێ بۆی بزانم چ داتای وەرەگرم لە کوێ و چیم کردو تۆ سپێنێ ئەم ناوە نەزانین بۆ بی سپێنە گریمان تۆ ئەتێ گۆڕانکاری لەم database ەیە بکە یان خەلەلێکی تیا دروست دەبێ بە ئاسانی تۆ شتەکان ئەدۆزیت ئێستا بام بێم لێرە نایەکی لێ بنێم هەر لە خۆ ببور نایەکی لێ بنێم هەر لە خۆ گریمان سپێن ئەی خەلێکی تیا دروست دەبێت نازانم چمۆ کام فۆرمۆلە چۆ بچمۆ کام table ە و یعنی بۆ نەهر بە ناوەکانیان ئاسانترە بێ شتەکانی وازحترە finish ەکەمە بینین فۆرمێکی بۆ دروست کردوین بۆ شێوازە و design view ەکەم گۆڕانکاری تیاکەین بە شێوازێکی باش ئەلێرە ئەمە لە پێشا لابم ئەلێرەیە ئەمانە دیزانێکی باشتری بۆکەین بە ئەمە هەردووشی بێتە ئەم لا بێتە ناوەڕاست ببورن ئەمەی سەرەوە ئەمەی سەرەوە background ەکەی با سپی بێت نووسینەکان ئەها دیزین دەوری زۆر زۆرە بۆ ئەم سیستەمانە ینی دیزین دەور زۆرە بینێت هەوڵ بن دیزانێکی باشی بۆ بکەن بۆ نە لێرە من گەورەتری با بکەم پێویستمان پێ بێت لێرە ئەمە بێتە ئێرە یەک شتی تر با بکەین ئەکرێت ئەمەش bold بێ و NRT bold نووسینەکەشی با ڕەش بێت باش شتێکی تری مەبە گرنگی پێ بەم بابێتە قیاسی دێم ئەلێرە کۆی گشتی دانە هەستەکەم ناوی خواردنەکە تۆزە گەورەتر بێ لانە باشتر بێ ناوی خواردنمان هەیە دوور و درێژترە گریمان ئەگەر تۆزە گەورەتری کەین ئەم column انە تۆزە ئەستورتر بێت و سێ هەستەکەم ئەوە بێ حدێ باشترە چیمان پێویستە لێرا بیکەم با لێرە یەک تۆزی تر ئەمەی سەرەوەش گەورەتر بکەین باشە هەستەکەم ئێستا وازحە با نای دانە بە دانە فۆرماتەکەی گۆڕین caption ەکەی لێرەی کەم بە ناوی ناوی خواردن ناوی خواردن لێرەی کەم بە نرخی خواردن نرخی نرخی خواردن ئەلێرا نووسم دانە عدد ئەلێرە ناوی خواردن ئەمە بۆ ناوی خواردن دووبارە بوو لێرە بە غەڵەت کردومان نووسم کۆی کۆی گشتی کۆی گشتی ناوی خواردن نرخی خواردن دانە کۆی گشتی ئەبین بێ عیبە ئەلێرا کرد لە تەنیش دانەکە بۆ نە دوو button دانێم button ی زاید یاخود ناقص بە کلیکردن لێرە عدد زیاکە ئەوشی بۆ زیاکەین بەڵام لێرە با ئاوا بەجێ بێڵیم زانین چۆنە بێت لێرە با بێتە سەروتر باشە لێرە بە ئەمە داخەمەوە بەڵام لێرە button ەکانیشی بۆ زیاکەمەرە بێت لێرە با ئەمە گەورەترکەین لێرە سێ button بێنم سێ button ە یعنی چیان record operation ی چیان با سڕینەوەی record ەکە بێت picture ئێسا دوایتر لە وانەکانی پێشوە باسی وێبسایتێکم کرد کەوتم ئەیهێنی بۆ icon و شتی وا لێرە لە گوگڵ بنووسن flat icon flat icon ئەم وێبسایتتان بۆ هێنێت بیکەنەوانێ کە لێرە کرتانەوە account داخل بکەن ڕەتی ئیمێڵ یا فەیسبوکی بکەن دواتر لێرە بنووسن بۆ account icon ی delete م هەیە بۆ کلیکی لێکەم ئەلێرە کۆمەڵ icon م بۆ هێنێ ئەلێرە بۆ نمونە icon م پێجوانێکێ لەمانە ئەمەم پێجوانە بۆ نمونە edit icon بکە لێرە قیاسەکەی بچووکەرەوە بۆنم بە قیاسی با 25 بێ منەوێ بزانم گەورە دەرناچێت بە قیاسی 20 بە قیاسی 20 و 256 پێکسل دابەزێنین اینۆ database ەکەمان ئەڵێن picture browse ەکەم بەشی download ئەڵم download م کردو ئێستا delete ێنم بزانم قیاسەکەی چۆن هەستەکەم لەوانەیە گەورە بێت باشە لێرە بچووکەکەی نەوانێ بچووکەکەی نوە بینین قیاسی کە کردومانە بۆ ئێرە زۆر گەورەی بۆ چمە سەر لێرە scale ەکەی تۆزە بچووکترەکەی نوێکین بە دوانزە بە پ بێت بە پ بێستەکەم لەوانەیە پانزەکە بێ عیب بێدا وەزێن و دیسان ببورن edit icon display download. dot PNG 256 ئێستەکەم بە قیاسێکی گەورەش دابەزیوە بەڵام با تستی بکەم زانم بێ وابێت download ەکەم وەڵ icon ەکەم ئاستەکەم قیاسەکەی بەڵێ غەڵەت دایناوە بەڵام کێشە نابێت لێرەوە ئێستا چابوو پ با پ بێت دیسانەوە دابەزێنەوە جارجار لەم شتانە غەڵەتەکەن یان لە کۆدا بەرچی بێ بۆی ئیسفادی زیاتر لێ بکەن لای خۆتانەوە بۆی سپێنە بۆتان چاکرێت ئێوە گریمانەگەر خەلە لە توش بۆن نوابی گۆڕی من background دەبینن جوان نییە هەر سپی بێت هەستەکەم جوانترەوە لێرە shape out ئەکی بە transparent بۆی سپی بێت لێرە دایەنێم دایەنێم و لێرە دیزاینێکی بچووکتری پێ دەین هەستەکەمەوە بێ عیب و بێ مشکلەیەوە گەرێت تۆزێک گەورەتریش کرێت ئەو کاتە ناوی خواردن شتەکانیش هەر بەقەت ئەو لێ بکرێت size to widest ببورن size to tallest بۆ شێوازە بێستەکەم جوانترە دواتر ئەمە عینی شت control C control V control V دوان control V یەکەم بۆ دوان لەبەرەوەی ئەلێرە عدەدیش زیاکەم با تۆزە فۆرمەکە سەکەم گەورەترکەین لەوانێ باشتر بێت ئەمە بێتە ئەم لاترەوە باشە لێرە ئەم button ەیان دانێم بۆ زیاکردن ئەمەیان بۆ کەمکردن کەمکردنی عدد واتە دانە لێرە بە کەمی کەم یاخود زیادی بکەم کرێ بە شازێکی ئاسان بکرێت لێرە بە ئەمە گۆڕین data کی بار icon ێکشی بۆ بێنین زان icon مان دەست دەکەوێت بۆ icon ی زیاکردن increment increment زیاکردن زانین بۆمان هێنە دەگە spell ەکەم غەڵەت نەنووسی بێت increment یاخە با بنووسم add ئەوانەی هەر بە add بێنێت ئاه تەواو بۆ دشێ لەمانە با بێنین بزانم جوان دەرەچێت display بابی گەورە بچووکەینەوە با دەبێت با هەش بێت download یەکەین PNG بزانین قیاسەکەی چۆنە تۆزە بۆ قیاس شتانەی تا ئەو button انە چکە بچووکە وەرگرتنی قیاسیان تۆزی زعاجە plus باش تا بۆ دیزانە بۆ ئەو حدە ئێستامان بێ عیبەگەر ئەوە ڕەنگێکی تۆزێ وازحتری پێبین ستەکەم جوان نییە جوان نییە بەلامەوە ستەکەم سپی بێت سپی بێت تۆزە باشتر بەس shape outline با ڕەش بێت باش ئەمەی تریش subtract هذا subtract پێڵم بە ناقس تا subtract لێرەیشە لەم ناقسانە وەرگین بێنین زانین کامیان گونجاوە بۆ ئێمە بەکاری بهێنین حەسەب دیزانەکە ئەکەوێتەوە سەر خۆتان بەڵام من لێرە هەرێکێ لەمانی بۆ دابنی نەستەکەم بێ عیب بێ ئەمە بێت دەستەکەم جوانیش نییە بەڵام کێشەی جوانیمان نییە دواتر وانەیە گەر زانیمان دیزینەکە لەوانەیە پەکمان کەوتووە و دیزینەکەی جوان نییە وانەیە بووە تەرخانەکەم ئیشەڵا باش تا دقەی هێناوانە بێعی بە عیبی نییە لێرە کۆدی ئەدەمێ event لێرەم کۆدا سڕمەوە ئەمە کۆدی button ەکەی تر بوو کە کۆپیمان کردو تایەتی ئەم کۆدانە سڕمەوە لێرە کلیکەکەم ئەڵێم لە هەر کاتێک کە کلیکم لێ کرد ئەڵێم on error on error resume next ئەڵێم هەر کاتێک کە کلیکم لێ کرد بە چی بێت me dot دانە me dot column ی دانە dot value ەکەی value یەکسانە بە دیسان me dot دانە dot column ی value واتە value ەکەی زائیدی چیم بۆ بکە یەکم بۆ بکە ئەمە زائیدەن یەک ئەمە زائیدەن یەکەم بۆ بکە پێمان بکەم button ی زائیدەکەی دیسان بۆ button ی کەمکردنەکەم چیم بۆ بکە عینی کۆد کۆپی یەکەم عینی کۆد کۆپی یەکەم paste یەکەم وەڵم ناقسی یەکەم بۆ بکەەوە زۆر وازحە وەر شەرحکردنی ناوێت ناقس و زاید دەکەیت و تەواو ئێستا من ئەگەر سەیری بکەین فۆرمەکەمان ببورن فۆرمی فۆرمەکەمان بۆ شوازە دەرکەوتووە ئەبینە لێران دەی خەلی تایە بەڵام کێشە نابێت دەچینەوە فۆرمی فرۆشتنەکەمەوانێ فۆرمی فرۆشتنەکەم و بە ئەو فۆرمی کەسی دروستماکە بینی ناو ئێرە چیەکەین لە بەشی دیزینە بە دوای sub فۆرماگەڕان sub form sub report ئەیەنم ئەلێرە ئەیکەمەوە بەم قیاسە و. ئەڵێم use an existing form فۆرمی فرۆشتن detail choose the form layout با بێنین FR فرۆشتن detail ئەوە هێنامانە ئێرە و ئەمە delete ەکەمە لێرەیە با ڕێکی ئەم بەروار و پسوڵەیە بێت size to align to right align to right ئەبینی تۆزاتۆ تەملاترەوە با بیکەینەوە قیاسەکەی خۆی قیاسی شانزە بوو باش کاتە لێرە یەک تۆز ئەمە گەورەترەکەین ئێسم بە فۆرمەکە بکەمەوە بزانم پلس شازە دەرکەوتووە ئەبینی نەها شازێکی ناشرینی هەم record selector و شتانی تیا دەرکەوتووە بۆیە رسمەوە حەزەکەم لەسەر فۆرمەکەی خۆی دەستکاری کەم ئەڵێ ناتوانانی بیکەیت چکە تۆ لێرەیە دیسان فۆرمەت کردو تو ئەوەی تایە بۆ ئێمە داخەم و ئەنجا چمۆیانەکەمەوە کلیکی لەکەم لە بەش format ئاڵین navigation button record selector border style لابەرە auto center با لابەرین زانی چییە بێت scroll bar control box ەکان لابەرە ئەمانە رەمووی لابەرە با بیکەینەوە زانین ئەڵێ چیست ئەبینی شازێکی باشتری هەیە و ئێستا جوانتریش ڕێکیخین چی لێکەین ئێستا بابێتە ئەملاترەوە یەک تۆزەگە بکرێ بێن ئەملاترەوە ستەکەم باشتر بێت باسە سەیری بکەین فۆڕمی فرۆشتن زۆر بێ عیبە و زۆر بێ مشکیلەیە لێرە شاگەر بکرێ ئەمەش فۆرماتەکەی shape outline بیکەم بە ڕەش ستەکەم تۆزێ وازفتر وەستەکەم بۆتانە زۆر بەدڵ نییە بەڵام بۆ حاڵ ئێستامان بێ عیبە ئەگەر بکرێ مەشیان هەر چوارچێوەکە ڕەشەکەی بۆ دانێم هەستەکەم وازفتر بێ دیزینەکە لەسەر خۆتانە زۆر لەسەر دیزین ناڕم باشێت تۆزە باشترە چیتر بکەین ئەم چوارچێوەی هەستەکەم تۆزە بچووکتری کەمەوە نەزانم کێشە بۆ فۆرمەکە دروست ناکات کێشەی تام دەقەی بۆ دروست نەکردووەگە بکرێت تۆز بچووکتریشی کەینەوە زیاتر ئەبینی نا لای بردە لێرەوە تۆزە دەرنەکەوتووە زیایەکەمەوە و ڤیوێکیەکەمەوە باش با هەر لای بەرین چکە لە فۆرمەکەکەم format shape outline یکەم بە transparent ئەبینیم ئێستا save یەکەم ئەیکەینەوە ئەبینین شازە دەرکەوتو شازێکی باشتری هەیە و تۆزە جوانترە باش ئێستا من چی پێویستە بیکەم با لێرە ئەمە گۆڕم بە combo box change یەکەم بە combo box بۆی دیسانۆ نای خواردنەکان وەرگرینەوە لە table ی خواردنەکان و کێشەی نەبێت ئەلێرە کلیکەکەم بەڵام لە دەیتاکەی control source ەکەی ناوی خواردن زانین ئێستا زانین هێناویەتی ئەبینی ناوی خواردنی تیان نییە بۆیە کلیکەکەین با ناوی خواردنەکەشمان بۆ بێنێت کلیکەکەی ناوی خواردنەکەشمان بۆ بێنێت design view ەکەم design view ەکەی نەچینە سەر combo box لە row source ەکە ئەڵێن چێڵێن table ی خواردنەکان ناوی خواردن باش دایخەمەوە و فۆرم فرۆشتنەکەین فارم فرۆشتنە بینی نای خواردنەکانی تایە ئێستا کە گری لە فەلافلەکەم ئەبینین ئەیهێنێ ها record ێکترمان لێرە بۆ زیاکە سێ چەندیان بینەوە خەلێکمانەیە با چاشیکەین خەلەکە چیە بینی نها سێرە لێرە مەسافەی فۆرمەکەمان چەندێک گەورە کردو لە کای دروستکردنەکە بۆی ئاوا بچووکیەکەمەوانێ بۆی ئەو کێشەیەمان نەمێنێ save یەکەم دایخەمە چۆن فۆرمی فرۆشتن ئا چاک ئەمە ئەوە بینە لێرەش ها زۆربەی لە ڕۆشتۆتە ئەو لا و تۆزێ شازێکی ناشرین دەرکەوتووە ئەوەش چاکەکەین ئینشاءاللە ئەوانە هیچ خەلەل نین کێشە نابن لە database ئەوانە هەرە بێت ئێستا بە شێوازێکی باش ئەوش چاکەکەین بەڵام وەکە گرین بێ لێرەیان باسی کەم ئێستا گریمان با ڤی فۆرمەکە بکەمەوانێ ڤی فۆرمەکە بکەمە سیرکەکەی لە لە مریشکوانە کەم نرخەکەی بۆ ناهێنێ کۆی گشتەکەی بۆ ناهێنێ ئەوانە ناهێنێ چی بکەم بۆی نرخەکەی و ئەوانەیم بۆ بێنێ ئەچمەوە سەر design view ئەڵێم هەر کاتێک کە کلیکم لە فۆرمەکە کرد هەر کاتێک کە کلیکم لە فۆرمەکە کرد بە ناوی خواردنەکەی و نرخەکەی بێنێت ناوی خواردن نرخەکەی بێنێت و زیای بکات بۆیە بۆ چیەکەین ئەچینە سەر بەشی combo box ەکە هەر نای خواردنەکە ڵەبژێرین واتە نای خواردنەکە ڵەبژێرین لە event ی after update واتە دوای تازەکردن و دوای کلیک لێکردن چیمان بۆ بکات هەموو جارە کۆدا نووسین و وتم ئەمە بنووسن ئەمە کێشەی زۆرتان لە کۆڵە کاتەوە ئەنی جار هەیە کۆدە نووسن ئەبینی هیچ کێشێکی syntax و نووسینی ڕێزمانیشان نییە و ئەبینی غەڵەتی تایە بۆی مە بنووسە کێشەتان نابێت ئەڵێ me dot چیم بۆ بکەم ئەڵێ me dot me dot نرخی خواردنم بۆ بێنە me dot نرخی خواردنم بۆ بێنە لە کوێ دی lookup دی lookup دی lookup واتە لەو field ەیە لە کام field ە چۆن نرخی خواردنم بۆ بێنە لە نرخی خواردن نرخی خواردن. نرخی خواردن لە کوێ بۆت بێنم ئەڵێ لە TBL ها TBL بەڵام لێرە ببوو خەلەلێکمان هەیە دی لوک ئاپ لێرە کەوانەی ئەم کەوانەیەمان بیرچوو ئەم کەوانانەمان بیرچوو بە کەوانانی بۆ دابنین فاریزە با بکەین ناخۆ سە پێ دەڵڵە دۆمین ئەستینگەوە کاوە خەلل تە بێمانە پیشان ناکەوانی پیشان نانی کێشت نییە ئەڵێ لە چتەی بڵێکانی دۆمینەکەم پێ بڵێ دۆمینەکەی پێڵێن لە TBL لە TBL خواردنەکانەوە وەری بگرە TBL خوار دێنە کانەوە وەری بگرە لە TBL ی خواردنەکانەوە وەری بگرە فاری زەدانێم و ئەڵم چی لە TBL ی خواردنەکانەوە وەری بگرە بە چ مەرجێک وەری بگرێ criteria کەڵێن بۆ مەرجەی ناوی خواردن ناوی خواردن ناوی خواردن ناوی خواردن ناوی خواردن داخەمەوە یەکسانە بە double quotation ەکەم هین عفو single quotation double quotation shift و ژمارە حوتەکەم me dot ناوی خواردن هەستەکەم خەلێکمان هەبێت لە لێرەیە double quotation ێکم بیرچوە کە لێرە سەیریکە me dot ەکەم هیچم بۆ نایێت کەواتە خەلێکم هەیە کەواتە لێرە بینم double quotation ێکم بیرچوە بۆ یەکەم ئەڵێ me dot ئاچاک بوو me dot ناوی خواردن me dot ناوی خواردنم بۆ بێنە چیەکەم دوای shift و ژمارە حوت double quotation تا quotation double quotation ئەڵێ error ێک دێ ئێستا بزانین error ەکەمان لە چیایە me dot ناوی نرخی خواردنم بۆ بێنە error ەکە تەسەورەکەم لە دانانی quotation و ئەوانەیە خەڵێکمان هەبێت لێرە چیمان ماوە سەکەم کەوانەکەمان خستۆتەوە تەواو مەزبوط حلو باشە سە کلیکەکەم زانی هیچ کێشەیەکمان نییە فۆڕمی فرۆشتنەکەم بۆ نمونە لە فێمری شکە بینین نرخەکەی هێنا نرخەکەی هێنا بە هەم بەرگر نرخەکەی هێنا زانی پیتزا سێ و نیو لەفەی گۆشت 1500 جگەر 1000 پیتزا سێ و نیو بین نرخەکەی هێنا سای بۆ عددیش زیاکەم لە 2000 زیاکەم لە ئەوان باش شتێکی تر زیاکەم لە فەلافل 752 ئەوە کێشەی نییە بۆ نەلێرەی سڕمەوە ئەها سەیرکە لە سەرەتا دەڵێ سەکە شتێک شەرح کردم بۆ نجاری record شتێ سڕینەوە بۆ تەکیدی دووبارە کاتۆڵ ئال بی سڕمەوانە ڵێ yes بەڵام بۆی ئەوەی ناتە سەر ئەلێرە وەرە file وەرە option دیسان وەرە بەشی client setting نووسراوە confirm ئەڵێ ئەم confirm ەر سێکی لابەرە okay یەکەم فۆرمی فرۆشتنە لە بژێرمەوە سێکەسەوە نە باش شتێ زیاکەم تا خوارە بۆ نمونە سەکەی سڕمەوە هیچم شان نایە کێشەی نییە ئێستا ئەمەش بەشی فرۆشتن زۆرمان لێ باس کردەوە کە گرنگ من باسی کەم چی بکەم لەوانەکانی داهاتووە یعنی هەموو گرنگی فۆرمەکە هەموو گرنگی بەشی فرۆشتن لەوانی داهاتووەمایە ئەویش چییە بۆ نمێسە من لێرە گریمان تۆ بۆ مەدامێکی دانە خۆ کابرا نایە لێرە دانە بە دانە بۆ نەڵە لە فیلمی شکرێ بێ ئاوا select یکە بۆ نە فەلافل هەم بەرگریار شتێکی بێ ئاوا دانە دانە select یکە وای لێکەم بە تەسواتا بە پەنجە لێدان لە button ەکان بتوانێ خواردنە لێرە زیاکە بفرۆش بە شێش دەزێکی ئاسان و بتوانێت بە ئاسانی بەکاری بێنێت بۆیە لێرە ئەمە پێویستە ئەمانی هەر بۆ بکرێت ئەمانە من شەرحەکەم ئەوەشی بە زیادە شەوە شەرحەکەی نەهەمووی بۆی مقدر نەبێوانی داهاتوو گرنگی پێ بن ئیشاءاللە ئەمانانەی پێشتریش ئەگەر سێتان نەکردە باشی تێنەگەشتنەوە بن سێری کەنەوانێ چکە جارێ زۆربەی کۆدەکان هەر ئەوانانی پێشوو کۆپیەکەمەوانێ دایانێمەوە ئەمە ئەو ئەلێرەیە بۆی ئەلێرە دانە دانە خواردن هەڵبژێرە بە شێوازە touch ەکەی بۆ دانی فۆرم touch بۆ دروستەکەین بە شێوازێکی ئاسان ئەتوانێت زیاکردن بکات ئەمەش ئەموانەیەمان بوو هەتاوانەیەکی تر خواتان لەگەڵ.